زورترین بینەری فیلمە سێکسیەکان لە وڵاتانی موسڵمانن. گوگڵ دە وڵاتی جیهانی ڕیز کردووە کە زۆرترین بینەری فیلمی ڕووت و پۆرنۆ شەشیان موسڵمانن. یەکەم و دووەمی جیهان بۆ پۆرنۆ میسر و پاکستان. سەنتەری کۆمەڵەی موسڵمانان لە ئەمریکا ئەم وردەکاریەی بڵاو کردەوە. هینا مختار لە جیاتی هەموو سەنتەری موسڵمانان قسەی کرد، وتی: لەسەر ئاستی هەموو جیهان معقول نییە زۆرترین بینەر و موحتاجی فیلمی سێکسی و ڕووت لەو وڵاتانن کە موسڵمانن. ئەم ژنە ئەڵێ بۆ خاتری خوا بڕوومان چوو وەک پەتای لێهاتووە هەموو خەریکی ئەم کسمە. سەنتەری کۆمەڵەی موسڵمانان لە ئەمریکا داواکە خێزان زۆر باش چاودێری مناڵەکانیان بکەن. دەڵێ لە مۆبایلەکانیشیانەوە مەیەڵن سەیرکەن، فلتەر بخەنە سەر مۆبایلەکانیان، با ڕیکلام و فیلمی پۆرنۆ نەبینن. ساڵی 2015 لەسەر ئاستی هەموو جیهان بە پێی داتای مێترۆی بەریتانیا، خەڵکی عێراق یەکەم بوون لە سەیرکردنی پۆرنۆ و ئەفلامی ڕووت لە وێبسایتەکانە. لەم ڕیزبەندەی گوگڵ بە سوتفە لە یەکەم و دووەما ناویان نەهاتووە. بەڵام کۆماری ئیسلامی ئێران لە سەیرکردنی فیلمی پۆرنۆیە بە پێی ڕیزبەندیەکە چوارەمە سعودیاش حوتەمە. ئالودەبوون بە سێکس و پۆرنۆگرافی لەنێو کۆمەڵگەی موسڵمانان بووە بە پەتا. ئەمە قسەی سەنتەری کۆمەڵگەی موسڵمانانە لە سان فرانسیسکۆی ئەمریکا. خاتو هینا مختار لە گوتارێکی بیستی خولاکیدا ئاخی هەڵکێشا کاتێک باسی لە نوێترین بەدوارە چوونی سەنتەرەکەی کرد دەربارەی بڵاوبوونەوەی سێکس و پۆرنۆگرافی لەنێو موسڵمانانی جیهاندا. Not exaggerating. I really am not when I say that this is now an epidemic. من لقباری خوی گورتر ناکم که دلم بو تپتا. اما نکتنیا لسر استی ناو چیه کی فراوان پتایا. بلکو لسر استی کمالگی مسلمانیش بو تپتا. ایش آلو دبونا با فیلم پورن. وگ بلاو بونوی اگری لی هاتوا بنیو کمالگا کمان. تنیا لبر اوی تو درباری نازانی و ند بیستوا مانه اوی نیشتکه لعرادانیا. خاتو هینا مختار هۆشداری لە چەکێکی مەترسیدار دەدات کە بۆی هەیە بە ئاسانی دزە بکاتە نێو ماڵی خێزانە موسڵمانەکان، ئەویش ئینتەرنێتە. هینا دەڵێت ئێستا پۆرن لە هەموو کاتێک لە منداڵەکانمان نزیکترە. نابێ بڵێین ئاخۆبینەری دەبن، دەبێ بڵێین کەی، چونکە بۆی هەیە بە پۆپ ئاپ یاخود دەناکە و دیمەنی نەشیاو بێتە بەرچاوی منداڵەکەت یاخود بە هەڵە کلیکی لەسەر بکات. بە گوتەی هینا، ئێستا هیچ وڵات و شار و گەڕەکێک لە پۆرنۆگرافی بەدوور نین، بۆیە داوا دەکات دایکان و باوکان چاودێری ئینتەرنێت بەسەر منداڵەکانیان چرتر بکەنەوە. دەبێت وەکو چەکێکی سوار مامەڵە لەگەڵ ئینتەرنێتی ماڵەکەت بکەیت. چۆن مامەڵە لەگەڵ چەکێکی سوار دەکەین؟ لەبەردەستی منداڵ بەجێ نەهێڵین. دەبێت قوفڵی سەلامەتی لێ بدەین. دەبێت هەمیشە بزانین لەکوێیە و ناشی دەینە دەست هەموو کەسێک بەکاری بێنێت. ئەم گوتارەی هینا مختار دوای ئەوە هات لە دە وڵاتی جیهان کە زۆرترین بینەری پۆرنن شەشیان وڵاتانی زۆرینە موسڵمان و لە پێنج وڵاتی یەکەمیش چواریان زۆرینە موسڵمانە، کە هەریەک لە پاکستان و مسر لە پلەی یەکەم و دووەم دێن. بە جۆرەی پەیمانگەی خێزان و لاوان کە ئۆفیسەکەی لە ئەمریکایە، 59 سەدای موسڵمانان سەیری پۆرن نەکەن، کە 83 ڕێگەزی نێرن و 7 لە ڕێگەزی مێ. ڕێکار عەزیز ڕووداوە.